نەجوڵێن هەی دیس ئێستا تەلەفون بۆ پۆلیس ئەکەم. کچێ ژنەکە موبایلەکە. کورە من تەلەفون بۆ پۆلیس ئەکەم موبایلی ژنەکە من شکانوە ئەها. تۆ تەلەفون بۆ پۆلیس بەڵێ ئەکەی؟ بەڵێ. ئا بێنە بێنە بزانم. ئەی تەبعەن ئەشکێ تۆ بێی بۆ دزی لە ماڵەکەی من مۆبایلیش ئەشکێ. ئیحترامی خۆ بگرە دزی چی؟ ئاڵتونتان لە ماڵەکان نێشتوە هەر هەموویتان دزیوە. وی بسم اللە بەخوا ئێمە دز نین هاتوین بۆ ئەنتەرنێتەکەتان. بێچە بە دەورانێ مەکە تەلەفونەکەم بۆ پۆلیس موبایلی ژنەکەمن شکانوە یەڵە دەی. کورە بۆ پۆلیسیەکەی بۆ شوڕتەیەکەی بێ منەتم. ئاوا ئا. ئێستا ماڵی خەزورت تێگەیەنم لە گەڕەکە حەیا و شەرەفتە بم. کورە وەرە کورە وەرە هین مەبە. کورە ئەی هاوار فریامان ماڵی کاک محەمەد قادرمان لێ کرد گەڕەک. بێ ئەقڵ حەیا مەبە من لە گەڕەکەکە شەخسیەتم هەیە ئەمە بایی چەنە دادی گیان. ئەمە قسەیە؟ سە. بابە من خۆم کڕیمەوە چوزانێ ئەوە دووسەم پێیەوە. بەخوا من سەو قنچێکتان نایەمێ. دەوەڵا تەلەفونەکەم بۆ پۆلیس. وەڵا سەو بیکەی ئەوە سە هەزارو خوا حافیزتان بێ توشی. نا نا تۆزێ سەرکەوە تۆزێ. نا نا بەخوا یەک قرشتان نایەمێ. دووسە دووسە. یەک قرش ئەوە بگرە ئا ئەمەیە دوو سێ چوار پێنج ئەمە شەش ئەمە حەوت ئەمە هەشت ئەمە نۆ ئەوەتە. نا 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 بیگرە تۆش ئەوەش پێنج بۆ تۆ جەژنانە بێنە مۆبایلەکەم بەرە. ئەو گیرفانی نییە با لێی نەکەوێ. دە بڕۆ خوا حافیزتان بێ دەیکا. چۆ بڕۆین بەقوربان جارێ من و تۆ حەق و حسابمان ماوە. هی چی؟ ئەی موبایلی ژنەکە من لاهەیە میمۆرەکەی پڕە لە ڕەسمی عایلی. جا قابیلە خۆ من ناچم بڵاوی کەمەوە بۆ خۆم بەس خۆم سەیری ئەکەمەوە. نا نا بەس لێ دەکڕینەوە خۆ هەر بێ موبایل بۆ تۆ بکڕم وەنیە بۆ چاکەمەوە پێ داوای دیاڵە چەنم ئەیەنێ؟ جا ئەوە 20 هەزار تێنم. ئەوە بەڕاستە تێکچووی بەسەری تۆ بە قەبری باوکێ 205 هەزار لەسەر خۆمە باشە؟ 205 هەزار کورە بابە 205 چی من ئێستا یامی تێ بەسە. ئەتە ئاوایە کاکە گیان بە دڵتە ئەهلان وەسەلام بە دڵ نیە خوا حافزتان. ئەزانی چۆن سەیری کە زۆرە زۆرە دابەزە دابەزە سەیری کە نە بیستەکەی من نە 205ەکەی تۆ. ئەی چەند؟ ئەوە بیست و 250 بۆ دا. بەخوا بەو پارانەی نافرۆشم زەرەرەکە ئێوە ماڵی منتان وێران کرد. سەیری کە ئەوە پڕ لە ڕەسمی عایلی یەک قسە ئەکەم. ئادی. 50 هەزارە بۆ دانێم و تەواو. بێنە کاکە بێنە پەنجاکەم پەنجاکەم بەرێ. ئەمە قسەیە. دەی پەنجاکەم بەرێ. ئەمە قسەیە. ئا دادی گیان. ئەوە بگرە بڵێ بە زیاد. ناڵێم بە زیاد بێ دەی کەم بەرێ. دە بڕۆ دێ خوا حافیزتان بێ نەجاتم بێ. بڕۆ دێ خوا حافیزتان بێ. چی بوو؟ شتەکان نەبینەوە. ئەبا دە بڕۆ دێ. خوا ناڵم لە چی لێ بین. ئاژنەکە تۆ بگرە. مەکە نەیتێ. خۆ لایە بالەک. بڕۆ دێ. بڕۆ ژنەکە سەر. خوا حافیزتان بێ. هەڵەی بۆ مەتارەچن ئەی بەخێر نێنەوە. ئاخر وایە لە کوێوە هاتین بێ لەوێ بڕۆین. ڕەزیلی پیسکە. عەمرن نەمێنێ. عەمری خۆن نەمێنێ.